لە کەمەتان بەسەر کردەوە لە نزیکەوە کە ببینن لەبارەی ئاواداکردنەوە و لەبارەی ئاستی زانستی ئەو گوندە و کە دوای لە دوای نوهاتوویەکەوە ئەو کارستانە و گوندە طبعا مەینەتی زۆری دیوە مامۆستا سێزار بەس سوتایە ئەو دە مەقسەدم ئەمەش کە لە نوهاتوویەکەوە یەکسەر قۆر مالی هەر کرد ئەمە نەقلی هەولێری بووین ئێرەمان ئاوادان کردەوە دووبارە لە نوهاتوویەک کە 3 کیلۆمەتر حکومەت ڕژێمە بەعز لێ مان دوور بوو تا ئەو لامە قەتع کرد بۆ لایاتوومان دەکرد ئێرەمە ئاوادان کردەوە مامۆستایان لە مزگەوت دەمانەوە مامۆستایانی بنی قوتابخانەکە گەیاندمانە ئەو مەرحەلەیەکەوە ئەو ڕووکە تێداینا کردنەوەی جوانناوەندی و سەرەتایەکی باشمان پێکینە بەس تەسەحشمە بخۆماندا ئەو دەتوانیمان وەرکار جێبەجێ بکەین لەمە لە شاری بووین دەوامەکی نزیک ماریچمە لە شاری و بەس گوتمان بە ئەرچی نیشتیمانی و ئەخلاقی و دینی دەزانین کەەوە گوندەکەمان ئاوادا بکەینەوە دووبارە ئەمە تەسەحمە بخۆماندا بخوای لە زروفەکی تەنگ ماریمداری شمان جارەیە کەس لە کرد نەبوو زروف مەگەل لە ناخۆش بوو لەبەر ئەوەی 3 کیلۆمەتر ڕژێم لێمان دوور بووە هیچ وەختێک بەتەمای خۆمان نەبوو شەو نیوە شەو تۆ پاشن و قەسفی کۆب تەرجار بەزار هەتا 2003 کە سەدام لە کۆل بوویتەوە ڕژێمەکەی گۆڕبگۆڕ ئەو کاتی ئەمای سەحاتمان کردیە ئەمەش لەو زروفی هەرگێ مهم بووکەوە توانیمان درێژە بە خوێندن بدەین و کردنەوەی قوتابخانە و تەمان حکومەتی وەکو حکومەت درێخی نەکردیە دەست یارمەتی بۆ درێژکردینە لە ڕێگای منەزەمات و فێرخوازەکان خێرخواز دەوری هەبووە ئەو خانەمان بۆ کرا ئەو ڕێگایەکەمان دۆکرا بەس ڕێیەکان خراببوون تێک جوونە و دووبارە داوا لە حکومەت دەکەین کەوە ئەو ڕێیەکە تەواوکەری ئێستا دوو دەوام دوو قوتابخانە میلاکمان خراب بووە هۆیەکەش دەکرێتەوە سەر خراپی ڕێ ئێستاوە دووبارە کەشوەکەمان کردەوە ئەو ڕوخ چوومە دایرێک کەشوەکە میایەوە دووبارە کەمان کردەوە دووبارە لە 2008ەوە ئەمە خەریکینە ئەو ڕۆژ وا 2011 کۆتایی دێ ئەوجا داوا لە هەموو بەرپرسان دەکەین و تەوان ئەوە بێزگەلەوە کەوازبە بەس خێرەی سەدەقەتی زاری ئەو ڕێگا ئەوی تێداوی بە قسەش بتوانێت ئەو ڕێکە بەلۆ بکە کێشەی گوند مەجموع گوندێک هەلەبی نەک گوندەک گوندەکەشمان لە سای خواوەدان بوویتەوە بە گوێرە گوندانە گوند هەیە دەمارە و پێنجە بە زێماوەدان بوویتەوە وە دەوری پ مار خانەکان زیاترە بەس دەوری پ مار دەبی هەمزارە قسەکەیە لە گولدان دەرە لۆ پشکە خێرێ 6ه مارە لۆ دکەناوەڵەکەیە لە خانی ما بترا تقریبان پ زیاترە بەس ئەمە لایکمەکەم گوتیە بەس خانی تقریبا 7ه خانی بە هەر دووەزبێ هەیە لەو دوای بەعقاری کردیتیان دەرە پێشان 59 خانی بوو بەکە ڕێکخراوەکە دوای کردین لە 2002 بوو 2001 ئەو جلۆ کاتی و ئەمەش درێژەمان بە گوندەکەماندایکەوە دەمانەی ئاوادان بکرێتەوە زیاتر خەک ڕێەکە بەس بووتە کۆرس بلەوەیکەوە زیاتر ئاوادان بکرێتەوە ئەو گۆش دەبی بە ناوی ئینشاءڵڵا دووبارە بەخێنەتەن دەکەین هەر لە خۆشی دابن دوو خزمەتی ئەو گەڵی خۆشبی تەمەەن پڕ لە خێر و بەرەکەتی ئینشاءڵڵا ئەمە وەکو مامەسا و هەمومان ئەرێن ئیماتە تو ئازا عن پەریق ها یەکێکە لە شعبی ئیمان کابرا عزیێتەشی لەسەر ڕێی لابدا زاتوە ڕێی چقیرکە و ڕێی چاوکە هە چەند مهمە بیت با ئەو پیاوە بە ڕێزە شعرەکەمان لۆ بخوینی تۆ بە کورتی سەلام و عەلەیک ئەی غەریبەتی تۆ برادری ڕێگای نەهاتی ماوەک بەخۆشی ژیانم بردەسەر کام ژیانم هەبوو وێل و دەربەدەر برادریەکم هەبوو برادری ژیانی شەوێک لە شەوان بووم بە میوانی قدری نەگرتم وەکو جارانی ئەڵێ شەوە زەنگا تاریکە کۆنە ڕێیا گرتوومە بەر پێیدانە ڕۆیە هیچ ئەسەر لە خەیاڵاوی خۆم ئەمڕوانی تاک و زەردەی ئاسوو هاتە بەر خۆ من و قەلە ڕەشەکەی سەرگردەکە کردمان بەگرە و خۆ حەوت جاران سەردلی من ڕەشترا لەسەر باڵی ئەو هەورازە سەختە من ئەختیار بووم پێراوەکەم زۆر دراوە گۆچان بەدەستم هەورازەکە زۆر زۆر سەختە دەبی هەربی بڕم بسمە ئەو دیوی بینەرانی بەڕێز و خۆشەویست لە بەرنامەی میوانی ئەو جارەمان لەو گوندە پڕ لە خێر و بەرەکەتە ئینشاءڵڵا و لە خزمەتی ئەو باوک و برا بەڕێزانە و خۆشەویستان و مامەستایان حەڵقەی ئەو جارەمان پێشکەشی بەڕێزتان کرد
خوای گەورەم ئەو گوندەمان لە بۆ ئاوادانتر بکا و پڕ لە خێر و بەرەکەتری بکا لەگەر هەموو گوند و شاری کوردستانی خۆشەویستمان وڵاتمان پڕ لە خێر بێ دڵمان خۆش بێ بە ڕەحمەتی خوا بەو ئەندازەیە دێنە کۆتایی حەڵقەی ئەم زارەی بەرنامەی میوانمان لە گوندی گردەسۆر تا زارێکی تر و لە گوندێکی تری کوردستانی خۆشەویستمان بە خزمەتتان ئەگەینەوە هەر شاد و سەرکەوتوو بن والسلام عليكم ورحمة الله وبركاته